بەهیوای کاتێکی پڕسوود لەگەڵ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم لاپەڕە 74. لە لاپەڕە 74یش گەیشتمە پرسیاری 45 ڕاستیەکی کورت زانست گەورەترین گومبەد لە ئەمریکا بڵندترە لە بینایەی کاپیتۆڵ لە چارلتۆن ڕۆژئاوای ڤێرجینیا و داپۆشراوە بە زێڕی 23 کەرات عەیار 23 کەرات و بەرزییەکەی بە مەتر ژمارەیەکە توانای دابەشبوونی هەیە بەسەر دوو، سێ و پێنج. ژمارەکە دەکەوێتە مابەینی یان نێوان 70 و سەد، ئەم بەرزییە چەندە؟ زۆر ئاسانە چونکە ئەو ژمارانەی دەتوانین دابەشکەین بەسەر دوو، سێ و پێنج لە هەمان کات هەمیشە لە خانەی یەکان سفر هەیە واتە ژمارە سی، 60، 90، 120 ئەو ژمارانە چونکە لێرە ژمارەکە لە مابەینی 70 و سەد یە کەواتە ژمارە نەوەدی هەڵدەبژێرین 90 مەتر بەرزە ئەو گومبەدە گومبەد لە ئەمریکا 90 مەتر دەبی بنووسم مەتر مەتر تەواو بوو پرسیاری 46 ئایا کۆڵکە خۆبەشەکان جیاواز دەبن بۆ ژمارەیەکی دیاریکراو بەپێی ئەو کۆڵکەی هەڵی دەبژێری یەکەم جار؟ بێگومان نا. ئەگەر ئەمن ژمارەکم هەبی بۆ وێنە ژمارە ژمارە سی ئەگەر بمەوێ شیک شیتەڵی خۆبەشی بکەم بۆ وێنە سی دابەش دەکەم بەسەر پێنج دەبیتە شەش ئەوجا شەشیش دابەش دەکەم بەسەر دوو دەبی بە سێ ئەوە ڕێیەک لە ڕێیەکانە کۆڵکەکان چییە دوو سێ و پێنج ئەگەرە من هاتوو سیم دابەش کرد بەسەر دوو ببیتە 15 ئەوجە دیسان پازدەشم دابەش کرد بەسەر سێ ببیتە پێنج هەر هەمان کۆڵکەیە دوو سێ و پێنج کەواتە هەرکو دابەشی کەم ئەگەر سی دابەش کەم بەسەر دە دەبیتە سێ ئەگەر دەش دابەش کەم بەسەر دوو دەبیتە پێنج هەمان هەمان ئیشە کۆڵکەکان دوو پێنج سێ هیچ ناگۆڕێ بە چ ژمارەک دەست پێ بکەی ئەوە ئەوە بوو پێداچوونەوە و ئامادەبوون پرسیاری 47 سفر پێنج لە دە بنووسە لەسەر شێوەی ڕێژەی سەدی ئەوە ڕەنگە ئینسان تۆزەک مرۆڤ هەڵەی بکا بنووسی پێنج لە سەد بەڵام هەڵەیە چونکە پێنج لە دەیە 50 لە سەدا کەواتە دەبی لێرە ئاگامان لێبی ئەگەر ئەگەر پێنج لە دە بوو هەندێک جار ئاوا دەنووسرێ هەندێک جاریش سفرەکەی نانووسن بەڵام هەر 50 لە سەدا. پرسیاری 48ی دەهێڵمەوە بۆ خوێندکاری ژیر. پرسیاری 49 شیتەڵ دەکەم لێکدانە 36 و چوار جاران سفر و 28 ئەوەش زۆر ئاسانە هیچ کێشەیەک نییە ئەوها لێکدانەکەی دەکەم وەکو ئەوەیە کە فاریزەم نەبی لە دوایێ کە هەمووی تەواو بووم ئەوجە فاریزەکان دادەنێم فاریزەکەی کو دادەنێم چونکە لێرە یەک ڕەنووسم هەیە لە لای ڕاستی فاریزە لێرەش دوو ڕەنووسم هەیە کۆیان دەکەمەوە یەک و دوو دەکا سێ. واتە سێ ڕەنووسی دەژمێرم لە لای ڕاستی فاریزە و فاریزەکەم دادەنێم وەکو ئێرە یەک دوو سێ سێ ڕەنووسم هەیە ئێستا چار جاران هەشت دەکا 32 دووی دەنووسم سێیەکەی نانووسم چار هەشت جاران شەش 48 سێشمان هەبوو 48 و سێ دەکا 51 یەکی دەنووسم پێنجی نانووسم سێ جاران هەشت جاران سێش دەکا 24 لەگەڵ پێنجەکەی دەکا 29 ئێستا دوو جاران چار دەکا هەشت هەمیشە یەک خانەی بەجێ دێرم لێرە هیچ نانووسم دوو جاران چار هەشت دوو جاران شەش دوازدە دوو جاران سێ شەش یەکیش یەکی دوازدەی دەکا حەفت ئێستا کۆیان دەکەمەوە دوو یەک و هەشت نۆ نۆ دوو یازدە دوو حەفت نۆ یەکیش دە ئەوجە فاریزەکەی وەکو گۆتمان سێ خانەی دەژمێرم یەک خانە دوو خانە سێ خانە فاریزەکەم دادەنێم چونکە لێرەش دەژمێرم یەک خانە دوو خانە سێ خانە ئەوە تەواو بوو 36 و چار بووە دە و 192 پرسیاری 50 کۆ بکەوە چەند ژمارەیەکم هەیە چار ژمارەم هەیە لە کاتی کۆکردنەوە زۆر ئاسانە ئەگەر بزانم چەند ژمارەم هەیە لە لای ڕاستی فاریزە لێرە دوو ڕەنووسە لێرە دوو ڕەنووسە لێرە یەکە دەبی بیکەمە دوو هەتا ئاسان بی و کەواتە ئەوانە یەک ڕەنووسینە سفرەکیان لۆ دادەنێم لە لای ڕاست کە هیچ لە بەهایەکە ناگۆڕێ. ئێستا کۆکردنەوەکە کووە؟ خانە یەکان سفر کۆ سفر کۆ سێ کۆ نۆ دەکاتە دوازدە. دوازدە بە یەکەکەش بنووسم دوایە لای دەبم. ئەوجە خانەی خانە یەکان مەبەستم بەخۆی نابا خانە یەکان بی یەک چونکە پاش فاریزێ خانە یەکان ئەوەی ڕاستی بی ئەوانە خانە یەکان ئەوە یەکان نییە سێ ئێستا کۆی دەکەمەوە لەگەڵ شەش دەبیتە نۆ کۆی دەکەمەوە لەگەڵ سفر هەر نۆ لەگەڵ نۆش هەژدە لەگەڵ ئەو یەکەی ئێرە نۆزدە کەواتە دەنووسم نۆزدە هەمووی دەنووسم دوای یەکەکەی لا دەبەم کە گەیشتمە نۆزدەی ئەوە دەزانم دوو خانەم هەیە لە لای ڕاستی فاریزە دەبی لێرە ئەوەی ڕاستی بی فاریزەکەی زوو دانێ ئێستا دەچمە لای هەشت کۆی دەکەمەوە لەگەڵ دوو دەبیتە دە کۆی دەکەمەوە لەگەڵ حەفت دەبیتە حەڤدە کۆی دەکەمەوە لەگەڵ یەک دەبیتە هەژدە لەگەڵ ئەو یەکەی ئێرەش دەبی بە نۆزدە کەواتە لە جیاتی ئەو یەکەی ئێرە دەنووسم نۆ لێرە نۆ نۆزدە دوای یەکەکەی چا دەکەم ئەوجە دەچمە لای یەک کۆ دوو دەکا سێ کۆ یەک دەکا چوار کۆ دوو دەکا شەش لەگەڵ ئەو یەکەی ئێرە دەکاتە حەفت کەواتە ژمارەکە بووە 79 و 92 تۆزەک مایە ببیتە هەشتا بەس نەبوویتە هەشتا پرسیاری 51 ناوە ڕاستە ببینەوە بۆ پێدراوەکان زۆر ئاسانە تەنیا ژمارەکان ڕێز دەکەی لە بچووک لۆ گەورە یان لە گەورە بۆ بچووک، بچووکترینیان لێرە هەشتە، پاش هەشتەکە نۆیە، ئەوجا سێزدەیە، ئەوجا شازدەیە، لە هەموویان گەورەتر هەژدەیە، هەتا ناوەڕاستەی ببینمەوە ئەو هەشتە دەڕوا لەگەڵ ئەو هەژدەی، ئەو نۆیە دەڕوا لەگەڵ ئەو شازدەی، کەواتە سێزدە ناوەڕاستەیە. زۆر ئاسانە سێزدە ناوەڕاستەیە ئێستا دێمە لای پرسیاری 52 بەهای ئەوانە تۆزەک دەبی ئاگامان لێبی چونکە بزانین کامە. کردار پێش کامە کردار ئەنجام دەدەین دەبی ڕیزیەتی کردارەکان بپارێزین لێرە کە تەمەشاکەین پێشی هەموو کردارەکان دەبی ئەو کردارەی ئەنجام بدەم توانەکان کەواتە سێ توان دوو دەنووسم نۆ لێرە کۆیەکەش دەنووسم دوایە ئەو کردارەی ئەنجام دەدەم دوو جاران پێنج دەکاتە دە ئەوجە کەمەکەی دەینمە خوارێ ئەوجە شەش ئێستا کۆ دەکەمەوە نۆ و دە یەکسانە بە 19 کەم شەش 19 شەش لێ بڕوە دەکاتە سێزدە کەواتە ئەنجامەکە دەبیتە سێزدە بەهایەکە دەبیتە سێزدە کامە هەڵبژاردە ڕاستە سێزدە تەواو بووم لێرە ئێستا دێمە لای شیکاری پرسیارەکان دەروازەیەک لەسەر سەلمێنراوی کۆمەڵەکان ئەو دوو شێوە هێلکەییانە بازنە نییە ئەوە هێمایە بۆ کۆمەڵە دوو کۆمەڵەمان هەیە لێرە ئەوجە لە ناوەندێش کۆمەڵەیەکی هاوبەشمان هەیە با بزانین مانای چیە. پۆلێن، پۆلێن یارمەتیت دەدا لەسەر بینینی پەیوەندیەکانی نێوان دانەکانی دوو کۆمەڵە. هەندێک جار دوو کۆمەڵەیە هەندێک جار زیاترە و لە دواییدا دەتوانی هەندێ سیفەتی گرنگ بدۆزیەوە لە ڕێگاکانی بەکارهاتووی پۆلێن کردن. هێڵکاری هێڵکاری ڤ ن ژمارەکانی دەکەونە نێوان 23 و 52 پۆلێن بکە. هەندێک ژمارەمان هەیە لە مابەینی 23 و 52 واتە 24، 25، 26 دەژمێرین هەتا دەگەینە 53 لە مابەینی 23 و 53 پۆلێنیان دەکەین بۆ دوو کۆمەڵە دەیانکەمە دوو کۆمەڵە ئەو کۆمەڵە یەک لە کۆمەڵەکان ئەو ژمارانەی کە توانای دابەشبوونیان هەیە بەسەر دوو لە لایەکی دادەنێم و ئەو ژمارانەی کە توانای دابەشبوونیان هەیە بەسەر پێنج لە لایەشکە دادەنێم دوایە چی دەرئەنجام دەکەی لە ژمارەکانی سەر بە بەشە هاوبەشەکە. توانای دابەشبوونیان هەیە بەسەر پێنج و توانای دابەشبوونیان هەیە بەسەر دوو بزانم ئەمن کو ئەو پرسیارم چا کردیە ئەوەتە دوو کۆمەڵم هەیە کۆمەڵە سەوزەکە و کۆمەڵە شینەکە ژمارەکانیشم نووسی تۆ لە 23وە تا 53 واتە 24 24 توانای دابەشبوونی هەیە بەسەر دوو لێرەی دادەنێم لەکن ئەو سەوزەی 25 توانای دابەشبوونی هەیە بەسەر پێنج لێرەی دادەنێم لە ناو ئەو کۆمەڵە شینە. 26 دیسان لێرەی دادەنێم 27 توانای دابەشبوونی نییە بەسەر هیچیان نە بەسەر دوو نە بەسەر پێنجیش کەواتە با لە دەرەوەی کۆمەڵە بی 28 با لێرە بی 29 ش لە دەرەوەی کۆمەڵەیە، سی توانای دابەشبوونی هەیە بەسەر دوو و بەسەر پێنج واتە لەو ناوەندەی دەبی لە بەشی هاوبەش چونکە توانای دابەشبوونی هەیە بەسەر هەردووکیان 31 بەسەر هیچیانی نییە 32 بەسەر دوو 33 توانای دابەشبوونی نییە بەسەر هیچیان نە دوو نە پێنج 34 توانای دابەشبوونی هەیە بەسەر دوو 35 توانای دابەشبوونی بەسەر پێنج 36 توانای دابەشبوونی هەیە بەسەر دوو 37 نیەتی بەسەر هیچیان 38 بەسەر دوو توانای دابەشبوونی هەیە 39 نیتی چل توانای دابەشبوونی هەیە بەسەر هەردووکیان دوو پێنج 41 بەسەر هیچیانی نییە 42 تەنیا بەسەر دوو 43 بەسەر هیچیانی نییە 44 تەنیا بەسەر دوو 45 توانای دابەشبوونی هەیە بەسەر پێنج 46 توانای دابەشبوونی هەیە بەسەر بێگومان ناتوانم هەمویان لەناو بازنەکە دانێم یان چونکە زۆرن ژمارەکان لەبەرەوەی کەتنە دەرەوە بەڵام هیچ نییە 47 لە دەرەوەیە 48یش لەو. 48 لێرە توانای دابەشبوونی بەسەر دوو، 49 نیەتی بەسەر هیچیان، 50 لەو ناوەندەیە چونکە توانای دابەشبوونی هەیە بەسەر دوو و پێنج، 51 بەسەر هیچیان نا، 52 تەنیا بەسەر دوو، 53 ش بەسەر هیچیانی نییە. کەواتە گەیشتینە ئەو ئامانجەی یان ئەو بڕیارەی کە کە هەندێک ژمارە هەنا دەکەونە ناوەندی مابینی ئەو کۆمەڵە توانای دابەشبوون بەسەر پێنج وە ئەو کۆمەڵەیە کە توانای دابەشبوونیان هەیە بەسەر دوو و هەندێکیشیان دەکەونە دەرەوەی کۆمەڵەکە لەگەر هیچ کۆمەڵەیەک نینە لەگەڵ ئەو کۆمەڵەیە نەبی کە توانای دابەشبوونی نییە نە بەسەر دوو نە بەسەر پێنج. ئەوەش تەواو بووین لێرە لەو لا پەڕەیە خوێندکاری ژیر لێرە دێمە کۆتایی ئەو وانەیە هاتا وانەی داهاتوو هەر بژی.